هاولاتیانی گەڕەکی گردە ڕووتی سلێمانی گربوونەوەیەکیان ئەنجامدا ڕاگەیاند نزیکەی دوو مانگە مەحاویلەی کەرەباکەیان سووتاوە بەڵام تاوەکو ئێستا بۆیان چاک نەکراوەتەوە. هاولاتیانی گردە ڕووتە لە گربوونەوەیەکدا داوای چاککردنی مەحاویلەکەیان کرد و ڕاگەیاند ئێستا گەڕاونەتەوە بۆ چرا و فتیلە بۆ ڕووناکردنەوەی ماڵەکانیان، چونکە ماوەی زیاتر لە 40 ڕۆژە مەحاویلەی گەڕەکەیان سووتاوە و تا ئێستاش لەلایەن بەڕێوەبەرایەتی کارەباوە بۆیان چاک نەکراوەتەوە. ماوەی 35 شەوە بردیوانە مەحاویلەکە هەر نەشکێنێ ناوەتەوە. ئەم خەڵکە بێ کارەبایە، ناڵێم خەڵکە شتی پێویستە، زەرورە زستانە، هیچ نایان بەلاشمانە. گەڕەکێکی هەژار، فەقید، ئەنفالچی، داماو، ڕەش و ڕوود بەهینێ بە 5 لیترینەوە تەکڕین. کەتەلەوەی زانکۆمە سەعات نۆی شەو ناردبوون بۆ ڕاپەڕین سوێن بەخوا بۆ سایکردن. یعنی معقولە دوو مانگ چ ماڵە مەسوولێک لە ماوەی دوو مانگە خۆی کارەبای نەبێ ئیدارە ئەکا. داواکەین لە کۆرمۆ غاز بنێرێ بۆ تورکیا بۆ ئەوەی ئێمەش